سەرڕای مەینەت و زەحمەتێکی زۆر لە ڕۆژی 22 نیسانی ساڵی 1990 یەکەم ڕۆژنامەی کوردی لەلایەن مێقداد مەدحەت بەدرخان بەناوی ڕۆژنامەی کوردستان لە شاری قاهیرەی پایتەختی میسر بڵاو کرایەوە و بەوەش دەرگایەکی شارستانی بۆ گەلە ستەمدیدەکەی خۆی خستە سەرپشت و یەکەم ڕۆژنامەی کوردی دامەزراند و لەو ڕۆژۆ تا ئێستا کاروانی خەبات و تێکۆشانی ڕۆژنامەی کوردی بەڕێوەیە و بۆ بەدێنانی ئاوات و ئامانجەکانی بەدرخان بۆ ئازادی ڕزگاری کورد و کوردستان. مێقداد مەدحەت بەدرخان کوڕی میر بەدرخان پاشایە و ساڵی لەدایکبوون و کۆچی دوایی نەزانراوە. ساڵی 1991 لە تورکیا هاتوۆتە میسر و لەوێ بە هاوکاری عەبدوڕەحمان بەگی برای یەکەم ڕۆژنامەی کوردی بڵاو کردەوە بە ناوی ڕۆژنامەی کوردستان تاوەکو 14 نیسانی ساڵی 1992 بەردەوام بوو. ساڵی 1990 مێقداد مەدحەت بەدرخان 5 ژماری ڕۆژنامەی کوردستانی بڵاو کردەوە و دوای ئەوە لە ترسی هەڕەشەکانی سوڵتان عەبدولحەمیدی عوسمانی ئەگەڕێتەوە ئیستانبوڵ بۆ ئەوەی براکانی تووشی ئەشکەنجە و زیندانیکردن نەبن. مێقداد مەدحەت بەدرخان جگەلەوەی کە یەکەمین ڕۆژنامەنووس و دامەزرێنەری بزافی ڕۆژنامەگەری کوردیە چاپخانەیەکشی بە ناوی چاپخانەی ڕۆژنامەی کوردستان لە قاهیرە دامەزراند کە بە یەکەمین چاپخانەی کوردی ئەژمێرێت و جگە لە زمانی خۆی زمانەکانی تورکی و عەرەبی و فەڕەنسی بەباشی زانیوە. بۆیە لەگەڵ بڵاوبوونەوەی یەکەمین ژماری ڕۆژنامەی کوردستاندا کارتێکی بە زمانی فەڕەنسی بڵاو کردوێتەوە کە شارستانی بوونی عەقڵی مێقداد مەدحەت بەدرخان نیشان ئەدات. ئەگەرچی دەرچواندنی ڕۆژنامەی کوردستان لە قاهیرە دوور لە خەڵک و خەڵکی ستەملەکراوی کورد بەهۆی زوڵم و فشاری ناحەزانی گەلی کورد بووە، چەندین جاریش شوێنی بڵاوکردنەوەی ڕۆژنامەکە جێگۆڕکەی پێکراوە و بەپێی سەرچاوەکان ڕۆژنامەکە 3000 دانەی لێ چاپ دەکرا و 2000 دانەی بە خۆڕایی لە کوردستان دابەش دەکرا و 2 هەفتە جارێک دەردەچوو تێیدا گرنگی دەدرا بە بابەتی سیاسی و ئەدەبیەکان و بە ئامانجی ڕۆشنبیریکردن و وەشارکردنەوەی گەلی کورد و سەرنجڕاکێشانیان بۆ ئەو مافەنەتەوایەتیانەی لیان زەوت کراوە. دەرچوونی یەکەم ڕۆژنامەی کوردی لە قۆناغێکی مێژووی گرنگ بوو بۆ نەتەوەی کورد و کاریگەری هەبوو لەسەر پشتیوانیکردنی بەرەنگاربوونەوەی خەواتی گەلی کورد بۆ بەدێنانی مافەکانیان و هەروەها یەکەم ڕێگە چاری کورد بوو بۆ گەیاندنی پەیامی خۆی بۆ سەرجەم ناوچەکانی جیهان. ڕۆژنامەکە بوو بە مینبەری سەرجەم شۆڕشگەڕان و خاوەن ئەو قەڵەمە شەریفانەی خزمەتیان بە مەسەلەی کوردی دەکرد کە لەلایەن بنەماڵەیەکی کوردی خەباتگێڕەوە دەردەکرا. ڕۆژنامەگەری کوردی هەر لە سەرەتای هەڵگری پەیامێکی سیاسی و ڕۆشنبیری و مەعریفی بوو لە سەرجەم شۆڕشەکاندا شان بەشانی خەباتی سیاسی چەکی وەشارکردنەوە و جۆشدانی گیانی نەتەوایی و خۆڕاگری بووە. لە ناخی تاکەکانی کورددا و لەو ڕۆژەوە یەکەم ڕۆژنامەی کوردی دەرکرا تا ئێستا کاروانی ڕۆژنامەگەری بەردەوام و لە خەباتکردن و بەرەوپێشچن و بەسەدان نووسەر و ڕۆشنبیر و هونەرمەند دڵسۆزانە لە ڕۆژگاری خۆیاندا بەشداریان کردووە لە گەشەپێدانی ڕۆژنامەگەری کوردی.